54 روش بسر اوپراسیون اکانی رزگار کردنی شاری رقب های تختی دیفاکتوی دولتی خلافت داد تیپر دبیتو هروادیو و هزکانی سوریای دیموکرات پیش روی زیادتر دکنو او روبری داعش تیدا ماوتوا برتسکی دکنوا. لروجاو هزکانی سوریای دیموکرات کنترولی جماره یک بالاخانه تن نوامیان کردوا که توانه یکان یعنی با چاو دیرو پیش روی زیادتر زورتر کردوا. لروجالاتی جلو پیش روی چی برچاو هیو کنترولی او شقام سرچی کراوا که روجالات و روجعوی شارکا پیکاو دبستی توا. استاد تنها نیو ملماوا تا هزکانی سوریای دیموکرات لهر دو باشی شارکاو بگنه یک. سرتای هەڵمەتەکان بۆ ڕزگارکردنی ڕەقا بە گەمارۆدانی شارەکە دەستی پێکردو ئێستا شەڕ بەرەو ناوجەرگەی ڕەقە دەڕوا. این حمله بەردەوامە، یعنی سوورێکی هارون ڕەشید هەیە، سوورێکی دیرۆکیە. مە ئەو سوور دەرباز کردیە ئانکە گەهاشتنە قەلعە هارون ڕەشید، ئەو جیجیکی دیرۆکیە ئۆرتاما ڕەقادەیە. هەتا ئانکە هەڤال گەهاشتنە وێ دەکەی نوختەی خۆ وێ دەکەی گرتنە و هین پێشکەتنە ژی هەنە و هین حمله بەردەوام بکەن. ئەم پێشڕەویانە وەک سەرکردەکانی هەسەدە باسی دەکەن هەروە ئاسان نین بەهۆی شێواز و تاکتیکی ئەو بەرەنگاریی داعش دەیکات. هەر ئەم قەدەماکی پێشە دەچن نابەرا سەد مەتر و دامنامەشن تونەلێک پیشانە دەردی. ئەمووی تونەلێ بۆمباکی دابژینێ ئەم ئاغ دەکەن دەگرن وێ نوختەژی وێ جۆغرافیانە ئەم نوبەچێکی وسەڵ بەرداتینن گو تونەلێ مەی پشتی دەرباس نەکەنێ. حکومەتی سوریاش لە باشووری ڕەقەوە پەلاماری داعش دەدات و لە دوو هەفتەی ڕابردوودا دەستیان گرتووە بەسەر ژمارەی چێڵگەی نەوتوگازدا. ئەم هێرشانەی حکومەتی سوریا بەبێ یارمەتی نەبووە. شاری حشد شعبی هەیە کە گەیشتۆتە سنووری ئەو ناوچانەی داعشی لێن. شەڕی ئازادکردنی ڕەقەش لە ئارادایە. هەر بۆیە هێزەکانی داعش دابەش بوون بەسەر چەند بەرێکدا. توانایەکانی دابەش بوون ئەمەش لێکدانەوەیەکە بۆ تێکشکاندنی داعش و پێشڕەویەکانی لەشکری سوریا لەو ناوچانە. هێزەکانی سوریای دیموکرات لەگەڵ پێشڕەویەکانیشیاندا ئامادەکاریش دەکەن بۆ قۆناغی پاش داعش لە ڕەقە. ڕێڤەبریە و هەندێک ڕەقەی دەوری ئاواکردن پشتی ڕزگاربوونی گەلێک گرنگە. چاوە کۆ من بەش ڕێڤەبریە کوێ چی بوو خوب خۆخۆ ئیدارەت کرد هەندێک ڕەقەی دەژی ئەڤ نموزەج لە پێش بکەوێ گەلێک گرنگە. پێناچێت ئامانجی سەرکردە سیاسیەکانی هەسەدە هەر تەنها شکستهێنان بێ بە داعش بەڵکو خواستەیە سەرکەوتنەکان ببنە سەرەتایەک بۆ سوریایەکی نوێ کە بە سوریایەکی فێدراڵی ناوگێری دەکەن. ئەم هەول دەدەن ڤیا بدەن قبولکردن، بە ڕێژیمێش بدەن قبولکردن، بە رووسیاژی بدەن قبولکردن، بە ئەمریکایش بدەن قبولکردن. ئەم خوازم ڤی مەشروعی بە هەر کەسی ڕاپاڕوێ بکەن و ئەم دەکەن ژی پێکانیندن ئەوەی سەرمە دبینێ. یعنی ئەگەر بێژن سووریا وێ ڤەگەڕێ وەک بەرێ بکەن وێ سووری پەرچە بن. لەگەڵ هەموو سەرکەوتنەکاندا بەسەر ئەم ڕێکخاوە تێرۆریستیەدا وەلێ هێشتا نەزانراوە ئایا هاوڕایی لە نێوان لایەنەکانی ئۆپۆزیسیۆنی سووریادا هەیە سەبارەت بە ئایندەی وڵاتەکە لە کاتێکدا زەمینەی جیاوازیەکانیان زیاترە لە زەمینەی هاوبەشی نێوانیان.